سەردەمێکە وەی هاوارە وەی هاوار سەیری سەردەمێکە باوک ئاگای لێ نییە سوکوڕی چی دەکە ئەمجارەیان وا باسی ڕووخانی خێزان دەکە ئێستا عاجی باسین سەیری موسەسەل دەکە دایکی دارێ قاپشۆن دارێ تنکە لەیمەکە ئەو درامایە خۆشە باسی عاشقاتی دەکە باوکی داڵێ چای بێنە داڵێ یەک داقا باوکە دوو سێ درامای هەیە یەک مایەک سەیری دەکە مەجالی خوێندنینەما سەیرەکە سەعاتیەکە سبەی دەچێتە ئیمتیحان قورس هەری لێ دەرناکە داڵێ مامۆستا خراپە بەخوای قەدرن لێ دەکە یان دەچێتن بۆ مەکتەب سەیری ئەموو ئەو دەکە داڵێ یەکێ ڕازی بکەم بێ ئەڵقەم لە پەنجە بکە نازانێ کوڕی ئێستا گاڵتەی بە کچان دەکە هەتاکو ڕازی دەکە سەجەر خۆی قوربان دەکە کوڕی ئێستا خۆی وایە بە بشە ژیان بەڕێ دەکە هەتا ئیشی خراپ هەبێ قەدڕ و لە باشی ناکە باوکی قوربە سەریشی مرد هێندەی نسعەتی بکە کوڕی ئێستا ئاوانە حیساب بۆ هیچ کەس ناکە شاوانە لە کەفتریا و ڕۆژە لای مەکتەبێکە داڵێ کچێ ڕازی بکەم شاوەم قسەی خۆشم بۆ بکە جێت لێ بێ برای عەزیزم دۆزێ گوێت بۆ من شلکە چیبچێنی دەی دووریاوە خەڵکش ڕەحمت پێ ناکە یان دەستی خۆی دەکوژێ و تا تۆی لەسەر دروست دەکە ڕسمی شێر لەگەڵ ماری لەسەر دەستی دروست دەکە خۆی زۆر پێشە لاتیە و ئەیسا بۆ هیچ کەس ناکە چەق و ئاڵقە لە پشتی لەولایەش دام بۆکسێکە سوراوی لە لێودەدا پیرۆی لەسەر داوێکە لە سەد کچی جوانترە خۆی والوس و بوز دەکە با خۆی داڵێ فاشیۆنم شتی سایر لە بەردەکە داخیەوە دەمکوژێ پێڵاوە بێگۆریەکە وارن مردی خودا بن چاو لە جوولەکەی مەکە بابێ ماوە باسی کچان جاگەرم بێ بەزمەکە وەزنی 90 کیلۆیە داوای سیکۆتەر دەکە سێ بنێشکی لە داوا گلۆپی گەورەی پێدەکە خۆی زۆر پێم و سەقەفە بابێ هاتوو چۆناکە خۆ دەکاتن بە سەگ و ئەینجا سناپی دەکە زمانی دستێک دەردێنێ خۆشی پێڕەقەمیەکە یان فەیسبووک دادانێ بە ناوی وەک بەرخۆکە لە فەیسبووک سەیرم کرد نسرا بقبوڵم کە منیش کاتێک وارم گرت وتی سڵاو بێکاکە زۆر پرسیاری لێ کردم وتی وێنەت ڕاوانکە وتی کەم دەکەمەوە بەس تۆ زۆر سەیرم مەکە دەیوتیان من زۆر جوانم زۆر کوڕ سەیری من دەکە بەس کەیفم پێیان نایە کوڕی عاشقاتی زۆر دەکە دەیوت من گالێ جوانم بۆ خۆی ماتی خۆی دەکە ئەم نیشتا مەزرۆی ببووم هەتا کوکتی تێل بکە لە دڵی خۆمدا بە خۆم وت ئەو کچە چ کچێکە دا بێگالێک جوان بێ بە نەسکی قسان دەکە کاتێکامی بۆ ناردم باوکە ڕۆخێرا ڕاکە بەرخم لێبوو بە بزن سوێندم بە سەیری مەکە بەرخم لێبوو بە بزن سوێندم بە سەیری مەکە ئەوەش جیلی ئێستایە بە عیساب درۆ ناکە ئەوەش جیلی ئێستایە بە عیساب درۆ ناکە Bışı.
ستودیۆی بۆکانە خاوەنەکەی مامە کارزانە ماشەڵڵا لەو کوڕە ڕێزانە